تو چۆلەکە کانی مردن لەسەر دەستم ئەنیشنەوە نەورەسە دڵتەرەکانی عشق لە سەما ئەکەون بولبولی سەردار تووەکە نیگەرانە تۆ لێرە نیت تەنیاییت باش دێم و دووری لە ئامێزەگرم پێکەوە دەچینەوە وڵات و بە باخی بارانە پیاسەیە دەکەین دەست بە دڵی غەریبیت دادێنم و سەر بە تاکی یادەکان دەکەم پێڵوەکانت دابەرەوە ئەمەوێ بۆم بە برژانەکانتەوە بکەم سەرمایەکی توند ئەوێ سەرمایەکی توند ئەوێ دڵم لای پەنجەکانتە دەبمە خانمێکی دەستڕەنگین و دەستکێشێکت بۆ سازەکەم لە برجی خۆم دنیا ساردە و هیچی وا لە بەرانیە تەنیاییم لە ملت داڵێنم دڵم لای باران جێدێڵم ڕۆحم لە باخ هەنگاوەکانم لەوێ لە چاوەڕوانی تۆدا دەبن هاوسەفەر